ستافی فرانس کافی کرکوک بە سپۆنسەری ڕزای فاقەلاک و ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووک مەراسیمێک بۆ یادی هونەرمەندی کۆچکردووی گەلەکەمان هونەرمەند سڵاح داودەوە بە ئامادەبوونی نەوەکانی ئەو کەڵە هونەرمەندەوە بە گوتنەوەی گۆرانی و مەقام مەراسیمێکمان ڕێخستووە و بڕیارە بەوتنەوەی چەند گۆرانێک لایەن نەوەکان و کوڕەکانی هونەرمەند سڵاح داوداوە مەراسیمەکە بەڕێوە بچێت و بە ئامادەبوونی بەشێک لە ڕۆژنامەنووسان و هونەرمەندان و کەسوکاری هونەرمەندی کۆچکردووی سڵاح داودا.